لە ماوەی داخستنی دووکان و بازاڕان بەهۆی پەتای کۆرۆنا شتومەکی پاشەرۆک لە ئیتالیادا دە لە سەد کەمی کردووە. بەڵام پارێزەرانی ژینگە هۆشداری دەدەن کە کەرەسەکان بۆ داپۆشینی دەم و لوت و بەستەی پلاستیکی زیادیان کردووە و هاوڵەکان بۆ پێشگرتن لە کەرەسەی پلاستیکی بەگرفت دەکات کە لە کۆتاییدا تێکەڵبە دەریا دەبن. لە کۆڵەرانی ئیتالیا مەزەندە دەکەن کە لە ماوەی مانگەکانی سێ و چواری زانینی ئەمساڵ پاشەرۆکی شار تا 500 هزار تۆن کەمی کردووە. ئەنستیتوی ئیتالیا بۆ لێکۆڵینەوە و پارێزگاری لە ژینگە دەڵێت ئەو کەمبوونەوە وا دەکات پاشەرۆکەکان لە ئیتالیا لە شوێنی تایبەت لە شارە گەورەکان کۆبکەنەوە و 300 هزار تۆن ماسی دەموزار داپۆشین و دەستچێش لە شوێنی تایبەت کۆبکەنەوە. ڕێکخراوی ژینگە پارێز ئیتالیا سەر بە ڕێکخراوی نەتەوەی گرتوەکان و گرووپەکانی هاوشێوە هۆشداری دەدەن کە درێژە چێشان بۆ بۆکارهێنانی پلاستی مەترسی درێژخایانی لەسەر ژینگە دەبێت. Durante la pandemia abbiamo visto crescere l'uso di dispositivi di protezione. La maui petai corona da diumana, bacarianani che resta bo da poshini zaru, capu, destkiej, ziater bua, che zorbi le plastic saz da crean. Harua khwardemani basta krau, krini che resta le rege internet awa ke zori wak basta i plastici da nerren. Nazanin chan leushtana le jinga Fred Raun, balam dalniain awi Fred Raun bazui da gana daria. هەڵبەت ئەوەش بۆ وڵاتێک بە تایبەت ڕاستە چونکە مەودایەکی درێژی لە سەرکەناری دەریای مەدیترانە هەڵکەوتووە کە پڕ بووە لەو پاشەرۆکانەی بە پلاستیک سازکراون. دوای ئەوەی ئیتالیا ساڵانێکی زۆر هەوڵیدا هاوکات لەگەڵ یەکێتی ئوروپا بەستەکانی شێوە پلاستیکی کەم بکاتەوە، بەڵام ئێستا لە ماوەی تەنگەتایی پەتای کۆرۆنادا ژمارەی ئەو پلاستیکانە ئێکجار زیادیان کردووە. بەشی سەرانسەری ئیتالیا بۆ کۆکردنەوە و پێراگەیشتن بە پاشەرۆکی پلاستیکی گوتی کرینی شتومەکی پلاستیکی لە ڕێگای ئینتەرنێتەوە 800 زیادی کردووە سەرەڕای ئەوەی شتومەکی پاشەرۆک بە گشتی کەم بۆتەوە. Il nostro mare è minacciato e non gode di buona salute. La plastica. دەریاکانی ئێمە زۆر خاوێن نین. پلاستیک و ڕێژەی گەرمبوونی جیهانی هەڕەشەی سەرەکین و پێویستە هەنگاو بنێین بۆ ئەوەی نەهێڵین دەریای ئێمە ببێ بە ژینگەیەکی زیانهێنەر و نەتوانین تیایدا بژین. لە ڕادەی جیهانیدا پرۆگرامی ژینگە پارێزی UN هۆشداری داوە کە چونە سەری پلەی بەکارهێنانی شتومەکی دانەیی پلاستیک لەو ماسکانەی بۆ پارێزگاری بەکاردێن وا دەکات کە دەریا پیس بکە و بە جددی داوای لە وڵاتان کردووە کە پلانی گونجاو بۆ لە ناوچوونیان بگرنە بەر. تەنانەت پێش قەیرانی کۆڤید-19 تەنیا یەک لە چوار بەشی شتی پاشەرۆکی ئیتالیا بۆ بەکارهێنانەوەی گۆڕانیان بەسەردا دەهێنا کە بە پێی مەزەندە 53 تۆن پلاستیک هەر ساڵە دەچۆنێ و دەریای مەدیترانە.